دەرێ حەیران ئاوڕێ خۆم دەداوە گردەنێ حەیرانێ بەیارێ بوارانە ژێر هەرچول و هەرستی باویە هەوێزێ مێرەمخانێ ڕۆی لۆگەروێ سلێمان بەجی بەسە ئەودی و ئەودیودا دەڕۆنی حەسەن سیساوەیی هەکبەیەک پڕ لە لاوکو حەیران دەنجێک پڕ لە ڕەسەنایەتی دەنگێکی بریندار ئاوێتە بە عشقە ناکامەکان دەنجێک ساتێک خەمڕەوێن ساتێک سەبووری نرمەندی ملی حەسەن ڕەسوول مامخاڵ ناسراوە حەسەن سیساوەیی ساڵی 1912 لە گوندی ئاری سیرەک نزیک سیساوەی دەشتی هەریر سەر بە پارێزگای هەولێر لەدایک بووە بەهۆی نەبوونی قوتابخانە لە گوندەکەیان و خراپی بارودۆخ و گوزەرانی ئەوسای ژیان نەیتوانیوە بخوێنێت هەر لە منداڵیەوە بەکاری جوتیاری و مەڕداری خەری بووە تەواوی تەمەنی خۆی بەتەنیا ژیاوە و هاوسەرگیری نەکردووە لە سەرەتای تەمەنی لاویدا هەستی بە بەهرە و توانای ئەدای دەنگی خۆی کردووە خۆڕسکانە خولیا و ئارەزووی بۆ حەیران دروست بووە زۆر جار لە بۆنە کوردەکان و جەژنی نەورۆز و لە دیوەخانی گوندەکەیان حەیرانی بۆ جوانی سروشت و چیاکانی کوردستان گوتووە هەرزوو ناوبانگی حەسەن سیساوەیی وەک حەیرانبێژ و کەسێکی قسەخۆش و مەجلیس ئاوادان لە ناوچەکە بڵاو بۆتەوە خەڵکی تامەزرۆی بیستنی دەنگە خۆشەکەی بوونە و بەبەردەوام سیساوەیی بانگێشی کۆڕ و کۆبوونەوە و دیوەخانەکان کراوە هەر جێگایەک ئەوی لێبوایە عاشقان و هونەردۆستان لەوێ کۆ دەبوونە و بە دیارچی ڕۆکی نێو حەیران و لاواندنەوەکانی فرمێشیان بۆ ڕیشتووە بەڵام بەهۆی نەبوونی ئامێری تۆمارکردن لەو سەردەمدا هیچ لە بەرهەمەکانی تۆمار نەکراون تا لە ناوەڕاستی ساڵانی شەستەکانی سەدەی ڕابردوو هاوڕێ لەگەڵ هونەرمەندانی کۆچکردووی کورد عەلی مەردان و تاهیر تۆفیق و ڕەسوول بێزارگەردی چۆتە ڕادیۆی دەنگی بەغدا و یەکەمین بەرهەمی خۆی لەسەر کاسێت تۆمار کردووە لەو دەمەوە دەنگی حەسەن سیساوەیی سنووری ناوچەکەی خۆیانی بەجێ هێشتو و بە سەرتاسەری وڵاتدا بڵاو بۆتەوە تەمەنێکی زۆر و ئیشێکی زۆر خزمەتێکی زۆری فۆلکلۆر و یعنی گۆرانی فۆلکلۆری و ملی کوردەواری من هەر لە منداڵیەوە جیلی ئێمە نەوەی ئێمە لە شەستەکان گوێمان بە دەنگی حەسەن سیساوە زرینگایتەوە کە زۆرترین جار شارەزای بووبین لە سەرەتای هەفتایەکان کە شریتی مام حەسەنی بڵاو دەبەوە هەزار ڕەحمەتی لێبی ئەبوو زێد دێوانە کاتی خۆی عودی لۆلێ دەدا لە مقدیمەی بە مام حەسەن خاڵ حەسەن بەخۆی دەیگۆت ئەرێ ئەبوو زێدا فلچە و جیزانان حازر بکەین با بڕۆین بە ئەچینە ڕێ دەچینە بناری سیپانێ بە سەوتەکی غەریب بە ئوسلوبێکی غەریب کۆمەڵگەی کوردەواری ئاشنایی لەگەر ئەو هونەرمەندە گەورەیە دەمێکە خاڵ حەسەن واقعی کۆمەڵگای کوردەواری هێنایتە سەر ئێزگەی ڕەسوولگەردی شەرەف و کەرامەتی لەوەدایە کە عەزەمەتی وی لەوەدایە کە حەیرانی بردا ناو ئێزگەی و حەیرانی بە مۆسیانی لە ئەسمەر و مامەر ئیتر ئەوە خصوصیەتێکی زۆر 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 زۆری خاڵ حەسەن هەیە نەفەر نییە ئەگەر لە غەریبی بی جێی لەو دەنگەی بی لەو حەیرانەی بی نەگرێتن یان قەزێ خورشیدی چاو بەخاریان ئیتر ئەوانە خاڵ حەسەن باوەڕ ناکەم مێژووی هونەری کوردی خاڵ حەسەنی دووبارە بکات